گۆرانیە باسێک لە ژیانی برای خۆشەویستم، برای بەجەرگم، برای قارەمانم کاکە هیمداد کۆسرەتیە. هیوادارم بەباشی باسم کردبێ پێشکەشە بە خۆی بە هاوڕێکانی بەبینەر و بیسەری ئەو ڤیدیۆیە. سڵاو لە خۆت لە خۆشەویستانت. بژی مامۆستازانیان پێشکەشە بە هاوڕێ مەردەکانت بە هاوڕێ نامەردەکانت. هەی بەسەر هاتی ئەم جارە خەمە دەردە ئازارە، باسی کەسیەکە بەدەست هاوڕێوە گرفتارە. هەی ئەوەی سەید هیمدادا کوڕی دڵپاک و سادە، لەگەڵ هاوڕێ بۆ مردن ئامادەیە ئامادە. هەی تەواوی ژیانی خۆی، دڵی ڕوحی ژیانی خۆی، هەمووی دانا لە پێناو ژیانی هاوڕێکانی خۆی. هەی لە پێناو برادەردا ڕۆی بە سەد ڕێی خەتەردا، لە نیوەی ڕێدا ڕۆشتن دەستیان لە دەستی بەردا. هەی بۆ هاوڕێ بۆ برادەری تووشی بوو دەربەدەری، ئازارێکیان پیشاندا کە دیار نەبووە و سەری. هاوڕێکانی زۆر بەیان هەر زەرەریان پێگەیان، ئەم هۆکار بوو هەتاکو گەشتە جێگە و پێگەیان. هەرچی کرد بەزایە ڕۆی، وێرانی کردژینی خۆی، چی نەکرد بۆ برادەر بەز وەفایان نەبوو. هەی ئەوانەی کە برای بوون هاوڕێ و پشت و پەلای بوون، پشتیان تێکرد و ڕۆشتن هەتا پێی بوو لالای بوون. ئەم مەردە و دڵ سۆز و پاک لە باشیدا تاک بوو تاک، ئەوان هاوڕێی کاتی بوون بێوەفا و سەپڵە و ناپاک. کە هێندە بێوەفا بن با حەواڵەی خودا بن، بیان دەرە دەست خودا با سەد هێندە ڕسوا بن. هەمووی هاوڕێی کاتی بوو سەد شوکر نەجاتی بوو، سەید هیمداد لە دەست برادەر ئەمە بەسەر هاتی بوو. بێمە باسی پیاوەتی، باسی شکۆ و پیاوەتی، باسی وەفا و دڵسۆزی و خیرەت و مەردایەتی. کوڕی ڕۆژی تەنگانە هاوڕێ و دۆستی بێگانە، بە وەفا و مەردە و پیاوە شاهانەیە شاهانە. وەسفکردنیە سەمەدەی شێوە و هاو شێوەی کەمە، کەسی وا زۆر دەگمەنە و لەم ڕۆژەدا سەردەما. گەر وەکو من ئاشنایبی، وەکو من شارەزایبی، حەز دەکەی هەتا مردن دۆست و هاوڕێ و برایبی. ئەگەر ڕۆژێ هاوڕێت بێ چراو دار عەسایرێت بێ، دوعا بکە کە ڕۆژێ لە ڕۆژە ئیشت پێی بێ. هەی گشت دنیا وەلادەنیە، هەرچی بێ گوێی نادەنیە، پیاوی سد بە ڕوحی بێ دڵیان بۆ دادەنیە. هەیان نابێ بە برای کەس، یان دەبێ بە براو کەس، کە بوو بە برایی تر قەت دەست بەرنادا لە دەست.
قسەیەک هاوڕێی ماوە پیاوە بە مەعنا پیاوە ئەم لێرە بۆی دەسووتێ ئەویش لە ئەوروپاوە هاوڕێی گیانی بە گیانی نەوەک هاوڕێی گیرفانی ئەو بۆ ئەنجامدا دەنێ ئەمیش بۆ ئەو ژیانی کەسەش کاک ڕەوەندە دەیت و پاکە ڕوو بە خەندە مەگەر خودا بزانیە خۆشەویستیان چەندە های ڕەوەند لە بەڕیتانیایە لێک دوورن ئەو دوو برایە ئەو لەوێ بە تەنیایە و ئەم لێرە بە تەنیایە های ئینشەڵڵا بەم زوانە ڕۆژێ ئەلەم ڕۆژانە بە یەکتر شاد دەبنەوە دەبینم لە تورکیانە های چۆر باز بکەم مەردی تۆ دڵسۆزی و نەبەردی تۆ بەڕاستی ژێ شانازیە کوردی تۆ های پێشمەرگە و خەبات گێڕە قارەمانە دلێرە پێشمەرگەی کاکۆسرەتە قارەمانی هەولێرە خۆی و لیوا ئەیوبن نەو دوانە دوو بە دوو بن هەزار ساڵ خەبات بکەن بڕوانە کە ماندوو بن بۆ هونەری زۆری کرد دەستی زۆربەی کەسی کرد زۆر هونەرمەندی ناسان زۆر کەسی تالوت کە برد ئایا ڕێو دۆستی هونەرە هەم گوێگرە هەم بینەرە ڕاستە هونەرمەند نییە بەڵام هونەر پەروەرە ئایا ڕێو دۆستی هونەرە هەم گوێگرە هەم بینەرە ڕاستە هونەرمەند نییە بەڵام هونەر پەروەرە دۆستی هونەرمەندانە دۆستیانە برایانە لەگەڵ هەمویان دۆسە بە تایبەتی بێلانە بە تایبەتی بێلانە شایەنە زۆر لەوە زیاترە مەمتێکیان ئەو بەسەراتە کورتە ژیانێکی پێشکەشە بە نامەردەکان بەسەراتێکی گەورە لە ڕێگایە لە تەمەنی منداڵیەوە هەتا ئەم دەقەی لێرەش نییە ئەو گەعدەی کە دەکرێت بەرنامەمان بۆی داناوە لە دەرەیە لە کاتێکی نادیارە دیسان بۆ نامەردەکان لە چاو ناحەزەکانی پشت کامێرە